نەمر بەسڕی عودسازیشی عێراقیە و ئەو توێژاڵەدارەکە بە ئاگر خۆش دەکات. ئەمە یەکێکە لەو تایبەتمەندیانەی کە وای کردووە دروستکردنی ئەو عودە تایبەتە کە لە دەزڕەنجینی سابت بەسڕی باوشێتی کە کاتی خۆی بە دەستەکانی خۆی ئامێری مۆسیقی عودی بۆ چەندین هونەرمەندی بەنێوبانگ لە جیهاندا دروست کردووە وەک خۆی بمێنێتەوە. ئەوەندەی بیرم بێ عود هەر لە دەورم بووە بۆیە دەسم کرد بە فێربوونی پیشەکە. هەر لە تەمەنی نزیکەی 12 ساڵیەوە لەگەڵ باوکمدا دەهاتم و ئەم کارسازیە و سەیری عود و ئامێری جیاواز مەکرد. هەندێک جار پێی دەوتم کارم هەیە یان ئەگەر هەر شتێکم تێک بدایە دەیوت بڕۆ دواتر وەرەوە. منیش بەردەوام دەهاتم بۆ سەردان تا ئەو کاتی دەستی کرد بە فێرکردنم. بەسڕی دەڵێت ئەوەی ئامێری عودی بەسرە لە عودەکانی دیکەی عێراق جیا دەکاتەوە وردبینی کارسازیەکە و وردەکاریەکانێتی لە 100% بەدەست دروست دەکرێت. باوکم چەندین شتی زیاد کردووە بۆ عودەکەی وەک توێژاڵەدار و هەتا ئەم سەروەختەش بێجگە لە باوکم کەس نەیتوانیوە توێژاڵەدار دروست بکات. ئەم توێژاڵە ڕووی پێشەوەی عودەکە بەهێز دەکات بۆ ئەوەی بە تێپەڕبوونی کات نەنووشتێتەوە. بەسڕی پلانی وایە هەردوو کچەکەی بەم زوانە بهێنێت بۆ نێو ئەم کارسازیە بۆ هیوای ڕۆژێک لە ڕۆژان بتوانن پارێزگاری لە نەریتی ئەم دەزڕەنجینە خۆشەویستیان بکەن و بە زیندوی بیهێڵنەوە. من ئەم پیشەیەم بە پرۆفێشنایی لە باوکم وەرگتووە بۆ ئەوەی دڵی ئارام بێت. خۆزگەی ئەوە بوو کە کەسێک بە ڕاستگویانە لەسەر کارەکەی بەردەوام بێت و ئەم کەلەپورە لە بەسرا و عێراق بپارێزێ. دوو کچی بچووکم هەیە و چاوەڕێی ئەوەم کە کەمێکی تر گەورە بن تا بیان هێنم بۆ کارسازیەکە و هاوکاریم بکەن. بۆ دروستکردنی تەنها عودێک نزیکەی 30 ڕۆژی پێدەچێت بە پێچاوانەی ئەو ئامێری عودانەی کە لە کارسازیە گەورەکاندا ساز دەکرێت. نەک تەنها بە وڵاتانی عەرەبی من و دەفرۆشم لە هەموو جیهانە و لە ئەوروپا و ئەمریکا و وڵاتانی تر بێگومان لە وڵاتانی کەنداوە دێم بۆ کڕینی. کریارە عێراقیەکانی باوکم بریتی بوو لە نەسیر شەمە و وەدیع سافی و لوتفی بوشناق. بەسڕی خۆی هەموو ئیشەکان دەکات و دەڵێت لە ڕاستیدا تەنها تاکە کەسێک کە کار لەسەر ئامێرەکە دەکات ئەو دەتوانێت شوناس و کەسایەتێکی تایبەتمەندی پێ ببەخشێت. هەمیشە هونەرمەندەکان سەردانم دەکەن. هەندێک جار تەنانەت ناویشیان ناپرسم. هەندێک جاریش یەکێک لەو عودانەی کە دروستم کردووە بە دەستی هونەرمەندێکی گەورەوە دەیبینم.